شهیدبوونی 20 هاوڵاتی هەرێم بەهۆی بردوومانی 398 جار فڕۆکەکانی تورکیا تەنها لە 4 ساڵی ڕابردوودا. هێندەی سوتانی بارگاکەی تورکیا لەلایەن هاوڵاتیانی شیلات زێوە حکومەتی هەرێمی نەهێناوەتە دەنگ. سەرۆکی حکومەتی هەرێم بردوومانەکانی تورکیا دەخاتە ئەستۆی هێزەکانی پەکەکە و بەڵێن بە وەزیری دەرەوەی تورکیا دەدات لێکۆڵینەوە لەو گێرە شێوێنانە بکەن کە هۆکار بوون بۆ گۆڕینی ئاڕاستەی خۆپیشاندانەکان لە شیلات زێوە ڕووە و بارگاکانی تورکیا. پرسیارەکە ئەوەیە لە کوێ قەسف بوون؟ یعنی ئەو قەسفە لە کوێ کرا؟ لە گوندەکان کرا؟ نە، لەو شوێنەوە ناکرا کە پەکەکە تەواجودی هەیە و لە نەتیجەی تەواجودی پەکەکە ئەو قەسفانە دەکرێت. یعنی هۆیەک هەیە، ئەو هۆیە پەکەکەیە. وەڵامی ئەوە ئەوە نییە تۆ هجوم بکەیتە سەر سەربازگەی تورکیا لەو سنوورانە، ئەمە وەڵامی ئەوە نیە. ئەوانە دەبێت لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان قسە بکەن. و بە حقیقەت ئەو ئەسبابانەی کە دەبنە سەبەبی ئەم قەسفانە ئێمە دەبێت ئەوانە چارەسەر بکەین. سەبەبەکە چیە؟ تەواجودی پەکەکەیە. تەواجودی پەکەکە ئەگەر لەو شوێنانە نەبی هیچ مبەرەرێکیش بۆ قەسفی تورکیا نابی. یەکەم بەڵێ ئەو پەیوەندی تەلەفۆنیە لە بینی جەنابی وەزیری دەرەوەی تورکیا و بەندە بەڵێ ڕوویداوە و بابەتی پەیوەندیەکەش ئەم مەسەلەیە بوو کە لە شێلات زێ ڕوویدا. ئێمە تاکیدمان لەسەر ئەوە کردەوە کە حکوومەتی هەرێمی کوردستان هەموو ڕێگەی یاسایی دەگرێتە بەر بۆ دادگایی کردنی هەر کەسێک کە ویستوویانە ئەو خۆپیشاندەرانە کە لە دەست پێکردندا زۆر بەهێمنی و بە حەقی خۆشیان بووە بۆ دەربڕینی ئەوەی خۆیان پرۆتەستی خۆیان ئەم کارە بکەن. بەڵام دوایی خەڵکێک هەندێک کەس لە ناو ئەوان مەسارەکەیان گۆڕیوە، تاکیدم کردەوە کە ئێمە بەجددی ئەم هەوڵە دەدەین. لە ساڵی 1982 بە پێی ڕێککەوتنێکی دووقۆڵی نێوان تورکیا و عێراق، هەردوو لە لەپێناو پاراستنی ئەمنیەت و ئاسایشی وڵاتەکەیان ئەتوانن 20 کیلۆمەتر سنووری خاکی یەکدی ببڕن بەتایبەت دژ بە گروپە چەکدارە نەیارەکانیان. لە ساڵی 2007 ئەو کاتەی هوشیار زێباری وەزیری دەرەوەی عێراق بوو، ئەو ڕێککەوتنە نوێ کرایەوە و 20 کیلۆمەترەکە کرایە 25 کیلۆمەتر. تورکیا لە ساڵی 1995ەوە جارێک بە ناوی هێزی ئاشتی پارێز و جارێک لەسەر بانگهێشتی پارتی دیموکرات و دوا جاریش بەهۆی شەڕی داعشەوە نزیک بە 18 بنکەی سەربازی لە ناو خاکی هەرێمدا جێگیر کردووە. پەکەکە و هێزە کوردیەکانی ڕۆژهەڵاتی کوردستانیش بنکە و بارگایەن لە ناو باشووری کوردستان و زۆر جاریش پەکەکە خاکی باشووری کوردستان بۆ چالاکی سەربازی دژی تورکیا بەکاردێنێت، کاوەش بیانووی سەرەکی تورکیا بووە بۆ بردوومانکردنی ئاوەدانیەکانی باشووری کوردستان و بەزاندنی سەروەری خاکی عێراق. شیکەرەوانی دۆخەکەش دەڵێن دەبێت حکوومەت و پەرلەمانی هەرێم هێڵی سوور بۆ ئاسایشی نەتەوەی دیاری بکەن و ناشکرێت چالاکی هیچ هێزێکی پارچەکانی دیکە لەسەر حسابی خەڵکی باشووری کوردستان بێت و بکرێتە پاساوێکیش بۆ بردوومانی ناوچاوەدانیەکان لەلایەن وڵاتانی دەوروبەرەوە. حکوومەتی هەرێمی کوردستان هەماهەنگی بکات لەگەڵ ناوەندا لەگەڵ حکوومەتی عێراق بۆەوەی چارەسەری ئەو کێشەیە بکات و پێویستە لەسەر پەرلەمانیش بەڕاستی یاسا بە یاسا حاڵەتی وجود و بوونی هێزەکانی پارچەکانی کوردستانیش ڕێک بخات. ناکرێت بەم جۆرە ڕەفتارانە کە بەم جۆرە پرسانە ئەو دۆزە بخرێتە مەترسیەوە و دەوڵەتەکانی دەوروبەری کوردستانیش پاساویان بۆ بڕەخسی هەم پەلاماری ناوچە سنووریەکان بدەن و بۆمبارانی ناوچە ئاوەدانیەکانی کوردستان بکەن و هەم خەڵکی مەدەنی شەهید بکەن. بەبڕۆی بەشێک لە چاودێرانی سیاسی ئەوەی لە نێوان سنوورەکانی هەرێم و وڵاتانی دراوسێدا دەگوزرێت دەرەنجامی ڕێککەوتنی ئاشکرا و نێنی دوو حزبی دەسەڵاتە کە لەلایەکەوە خاکی هەرێمیان کردووەتە پەناگای هێزە چەکدارەکانی پارچەکانی دیکە و لەلایەکی دیکەشەوە بێدەنگبوونیان لە بەرامبەر بردوومانی تۆپ و فڕۆکە جەنگیەکانی ئێران و تورکیا یان بێدەسەڵاتیان دەسەلمێنێت یان بوونی ڕێککەوتنێکی نهێنی کە دواجار هاوڵاتیانی مەدەنی بوونەتە قوربانی خەباتی هێزە کوردیەکان و بێدەسەڵاتی حکوومەتی هەرێم. جەلال محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.